با آمده کردن و آمده سازی بۆ هێنانەوەی ڕوفاتی شەهیدان کە برنامه سازی من کردووە و ئەم پرۆسەیەکی بەردەوامە پێشتر ئیشی لەسەر کراوەوە ئێستش آمده سازی من کردووە بۆ ئەوەی لەو کاتەی کە لە ڕۆژانی داهاتوو لە ئەنجومەنی وەزارەت کۆبوون و ئەنجام دەین برنامه ڕێژەیەکی وردی بۆ بکەین بۆ ئەوەی بە شێوازێکی شایستە و بە شێوازێکی فراوان لەلایەن دام و دەستگا ڕەسمیەکانی هەرێمی کوردستانی عێراق پێشوازیان لێ بکەین و هەموومان پێکەوە بەرنامە ڕێژێکی چڕوپڕ لێرە کۆبوونەوەی ئەنجام دەین ئینشەڵا لە داهاتووە لە کاتی خۆیان لە دوای ئەوەی کۆبوونەوەی ئەنجومەنی وەزارەتمان کرد قسەیەکمانە بێ بۆ ئەوەی وەخت و کات و شوێنی ڕوفاتی شەهیدان و هێنانەوەی تەرمەکانیان بۆ زێدی باو باپیرانیان و بۆ خاکی هەرێمی کوردستان لەلایەن خەڵکی کوردستان و پێشوازیان لێ بکەین هاتنەکەی ئێمە بۆ ئامادەسازی و خۆ ئامادەکردنە بۆ هێنانەوەی ڕوفاتی شەهیدان